قوتابیانی پەیوەندی نەکردوو، هەروەها ئەوانەی تەرقینقەی دەکرێن چی بکەن باشە؟ یان چۆن بگەڕێنەوە خوێندن؟ سڵاو ئەزیزانم، من سرود خورشید، فەرمانبەر لە سەرۆکایەتی زانکۆی پۆلیتەکنیکی هەولێر، تۆماری گشتی، هەروەها ئەندامی لیژنەی ڕاوێژکاری لە زانکۆ بۆ پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین. لەگەڵتان نابین لەم ڤیدیۆیەدا بۆ ئەوەی باسی ئەو قوتابیانەتان بۆ بکەین کە ناویان ئەگەڕێتەوە و پەیوەندی ناکەن، یا ئەوەتانێ پەیوەندیەکەن و خۆیان ئەکەن بە قوتابی لەوێ، بەڵام واز لە خوێندنەکەیان دێنن بەبێ ئەوەی هیچ پرسێک بە زانکۆکەیان بکەن، بە بەشەکەیان یا کۆلێژەکەیان بکەن. پاش ئەوە ئەیانەوێ بگەڕێنەوە خوێندن، پێویستە چی بکەن و چۆن ئیش و کارەکانیان بکەن. ئازیزانم لایک و comment، subscribe ی کەناڵەکەمان لە یاد مەکەن، بە هاوڕێیانتان بناسێنن بۆ ئەوەی ئەوانیش سوودمەند بن لە هەموو بەرنامەکانمان، ڤیدیۆکانمان، بۆ ئەوەی لە ساڵی داهاتوو بتوانن بە شێوەیەکی باش بە پوختی بە جوانترین شێوە هەڵبژاردنەکانیان بکەن و وەکو ئێوە ئەگەر درەنگیش ئێمە دەستمان پێکرد کە سوودێکتان لێ بینیوە بە دڵنیایەوە ئەو هەموو لایک و comment و ئەو هەموو پرسیارانەی بۆ ئێمە دێن، ئەو هەموو وەڵامانەی کە بۆ ئێمە دێن دەرخەری ئەوەن کە زانیارەکانمان سوودی پێتان گەیاندووە، بۆیە هەر لە ئێستاوە هاوڕێیانتان ئەوانەی ئێستا پۆلی شەشن واتە پۆلی دوانزەن ئاگاداریان بکەنەوە کەناڵەکەی ئێمەیان پێ بناسێنن بۆ ئەوەی لە ئێستاوە بۆ داهاتووی خۆیان بە شێوازێکی ورد بە شێوازێکی پوخت بتوانن شارەزایی و زانیاریان لەسەر زانکۆلاین و شێوازی پڕکردنەوە و هەڵبژاردنی بەشەکان هەبێت. سەرەتا باسی ئەواناکەین کە پەیوەندیان نەکردووە. پەیوەندی نەکردوو کێیە؟ پەیوەندی نەکردوو ئەو کەسەیە کاتێک کە فۆرمی زانکۆلاین پڕەکاتەوە و ناوی دێتەوە بەڵام ناچێ بە دوای ناوهاتنەوەکەیا واتا خۆی ناکا بە قوتابی لەو شوێنەی کە ناوی لێ هاتۆتەوە ئەلبەتە ئەم بەڕێزە کورسیەکی داگیر کردووە و هیچ حسابێکیشی بۆ کورسیەکەی نەکردووە و جێگەی قوتابیەکی تری گرتووە ئەگەر ئەو وەرنەگیرایە ڕەنگە کەسێکی تر کە تەمەنای کردووە دڵخوازی ئەوە بووە ئارەزووی ئەو بۆ لەو بەشە وەربگیرێت بەڵام بەهۆی وەرگرتنی ئەمەوە ئەو وەرنەگیراوە. بۆیە زۆر زۆر گرینگە کاتێک کە ناوت دێتەوە خۆت بکەی بە قوتابی ئەو شوێنە و دەوامی تیا بکەی. گەر بە دڵت نەبوو دابەزاندن بکە بچۆ ئەو شوێنەی کە دڵت ئەیەوێ. بەڵام هەرگیز کارێکی وا مەکە پەیوەندی نەکەی. باشە کە پەیوەندیمان نەکرد ساڵی داهاتوو پەشیمان بووینەوە بمانەوێ لەو بەشە بخوێنین چی بکەین باشە؟ ئەچین عەریزەیەکە نووسین و داوای گەڕانەوە بۆ ئەو بەشە ئەکەین. ئەگەر ساڵێک تێبپەڕێت بەسەر پەیوەندی نەکردنەکەتا، ئەوە بەڕێزت ئەبێت بە parallel بگەڕێیتەوە خوێندن، واتە یەک ساڵ تێپەڕێ بەسەر وەرگرتنت و پەیوەندی نەکردنت، ئەگەر بە زانکۆلاین وەرگیرابێتی ئەوە بۆت ئەبێ بە parallel، ئەگەر بە parallel یش وەرگیرابێتی ئەوە کێشەت نییە و معامەلاتی خۆت دەست پێکەیتەوە و ئەبی بە قوتابی ئەو بەشە بە parallel. بەڵام بۆ ئەوەی تووشی ئەو کێشانە نەیەین یان ئەبینیت بەڕێزت پەشیمان بوویتەوە لەو بەشە بەڵام ناچاری خۆت بکەی بە قوتابی بۆی بتوانیت دابەزاندن بکەیت. گرینگە زۆر تۆ کاتێک کە ناوت لە شوێنەکە هاتەوە ئەگەر دوای ساڵێکیش بێت خۆت بکە بە قوتابی شوێنەکە و ئەمجا دابەزاندن بکە بۆ ئەو شوێنەی کە خۆت ئەتەوێ. واتە بە کورتی ئەو کەسانەی کە پەیوەندی ناکەن ناویان لە شوێنێک دێتەوە مافیان ئەسوتێ جارێکی تر زانکۆلاین پڕ بکەنەوە لەبەرئەوەی ناویان هاتۆتەوە جێگەیەکیان گرتووە. کورسیەکیان داگیر کردووە و پەیوەندیش ناکەن، ئەو کاتە نە ئەتوانن زانکۆلاین تەقدیم کەن و نە ئەتوانن ئەوە بکەن کە با بڵێن بخوێنن. بۆیە دەبێت ئەو کەسە یا دۆسیە بکشێنێتەوە، واتە خۆی بە هەموو شێوەیەک لەو شوێنە بێ بەش بکات، یا ئەوەتانێ دەبێت خۆی بکات بە قوتابی و دابەزاندن بکات. کەواتە دوو ڕێگەت لە پێشە کاتێک کە بەڕێزت ناوت دێتەوە. کە ناوت هاتەوە زانکۆلاینت پڕ کردەوە، دوو ئیشت هەیە کە زۆر زۆر گرینگە بیکەی، خۆت بکە بە قوتابی و دابەزاندن بکە. ئەگەر بە دڵت نەبوو ئەوا ئەتوانی سەحبی دۆسیەکەت بکەی، بچیتە ئەو شوێنە داوای ئەوە بکەی کە بە هیچ شێوەیەک ناتەوێ ئەو کارە بکەیت و چۆن ئەڵێی دۆسیەکەت سەحب بکەیتەوە بیبەیتەوە لای خۆت و ساڵی داهاتوو زانکۆلاین تەقدیم بکەیتەوە. ئەمە سەبارەت بە ئەوانە بوو کە پەیوەندی ناکەن. کە پەیوەندی ناکەن. باشە بەڕێزان. لایک و comment، subscribe لە یاد مەکەن و زەنگوڵەکەش دابگرن بۆ ئەوەی ڤیدیۆکانمان کە گەیشت پێتان ئەوە ڕاستەوخۆ ئاگادارتان بکاتەوە. خۆشەویستان لە بەشی دووەمی بابەتەکەمانا باسی تەرقین قەید، ئەوانەی کە ناویان لە شوێنێک هاتۆتەوە خۆیان کردووە بە قوتابی بەڵام دەوامیان نەکردووە، هیچ حسابێکیان. بۆ ئەو بەش و شوێنە نەکردووە کە ناویانی لێ هاتۆتەوە. بۆیە ئەبێت چی بکا ئەم بەڕێزە ئەگەر بیەوێ بگەڕێتەوە خوێندن؟ ئەوا ئەو کەسە ئەتوانێت بگەڕێتەوە خوێندنەکەی بە هەمان شێوە عەریزەیەک تەقدیم ئەکات داوای ئەوە ئەکا کە بگەڕێتەوە خوێندن بۆ ئەو بەشە. بەڵام لێرە جیاوازی لەگەڵ پەیوەندی نەکردووە ئەوەیە ئەگەر ئەو بەڕێزە یەک ساڵ تێپەڕیبوو بەسەر خوێندنەکەیا واتە بەسەر ناو هاتنەوەکەیا ببورن کە ناوی هاتبووەوە ساڵێک تێپەڕیبوو پەیوەندی نەکردبوو تەرقین قەید کرابوو ئەو بەڕێزە ئەگەڕێتەوە خوێندن بە parallel بە هەر سیستمێک وەرگیرابێت بە parallel ئەگەڕێتەوە و 25% ی parallel ەکەش ئەخرێتە سەری واتە دووجار پارەی لێ وەرەگیرێت ئەبێتەوە parallel و 25% یش پارەی parallel ئەخرێتە سەری. باشە ئاگاداری ئەو حاڵەتە بن ئەوانەی کە تەرقین قەید دەکرێن بەو شکڵەیە. واتە تەرقین قەید چیە وەکو وتمان ئەو کەسانەن کە ناویان دێتەوە لە شوێنێک خۆیان ئەکەن بە قوتابی بەڵام بەبێ ئەوەی ئیجازە بکەن بەبێ ئەوەی هیچ شتێک بکەن بەشەکە بەجێ دێڵن و هیچ پەیوەندیەکی پێوە ناکەن پاش ئەوەی کە بوونە بە تەڵەبە. وەک وتمان گەر ساڵێک تێپەڕی بە هەر شێوەیەک بێ بە parallel ئەگەڕێتەوە و 25% یش لە پارەی parallel ئەخرێتە سەری واتە دووجار پارەی لێ وەرەگیرێت ئاگادار بن. حاڵەتێ دیکەمان هەیە کە ئەویش بریتییە لە کەسانی کە دۆسیەیان سەحب کردووە ئەوانەی دۆسیەیان سەحب کردووە ئەتوانن دووبارە بخوێننەوە بچنەوە هەمان شوێن تەقدیم بکەنەوە بەبێ کێشە گەر بە زانکۆلاین وەرگیرابێتن ئەوە وەرەگیرێن گەر بە با بڵێین بابەتی تەرقین قەید عەفوەن parallel بێ بە parallel وەرەگیرێنەوە بە ئێواران بێ بە ئێواران وەرەگیرێنەوە تەنها دۆسیەکە دووبارە تەقدیم ئەکەیتەوە و عەریزەیەکە نووسی و هیچ کێشەیەکشت بۆ دروست نابێت. ئەمە سێ بابەت بوو لە ڤیدیۆیەکە حەزمان کرد لەم کاتەیە بۆ ئەو بەڕێزانەی باس کەین کە نیەتیان هەیە یان ساڵی پار خۆیان کردووە بە قوتابی و پەیوەندیان نەکردووە یان هەر پەیوەندیان نەکردووە یا دۆسییان سەحب کردوتەوە یا ئەوانەی ئەمساڵ کە ناویان دێتەوە ئەیانەوێ ئەو حاڵەتانە بکەن. حەزمان کرد ئاگاداری حاڵەتەکان بن. بە کۆی گشتی ئێمە پێمان باشە هەر بەڕێزێک ناوی لە قسمێک هاتەوە با ئیهمالی نەکات، با بەجێی نەهێڵێت، با بچێ ڕاستەوخۆ خۆی بکا بە تەڵەبە. کە خۆی کرد بە تەڵەبە و لەو شوێنە و بە ڕەسمی لەوێ ناسرا، بوو بە قوتابی ئەو شوێنە، ئەتوانێ دابەزین بکات بۆ هەر بەشێک کە ئەیەوێت. یان ئەیەوێ ئەمساڵ نەخوێنێ با بیکا بە ئیجازە. هەفتەیەک دەوام ئەکا، پاش هەفتەیەک داوا لە قسم ئەکات، کاکە من بۆم ناگونجێ، وەزعەکەم گونجاو نییە، ئەمەوێ ئەمساڵ بکەم بە ئیجازە. ئەوا ئەمساڵت بۆ ئەکەن بە ئیجازە بەبێ هیچ کێشەیەکت بۆ دروست بێ، تۆ قوتابی ئەو شوێنەی، ساڵی داهاتوو ئەتوانی وەکو قوتابیەکی ئاسایی لەو شوێنەیە دەوام بکەی بەبێ هیچ کێشەیەکت هەبێ. گەر ویستت هەتا سێ ساڵ ئەتوانی ئیجازە بکەی، بەڵام ساڵی یەکەم تەنها قسم بۆتەکە، ساڵی دووەم ئەچێتە لای عەمید، ساڵی سێیەم سەرۆکی زانکۆ، ببورە ساڵی دووەم سەرۆکی زانکۆیە، ساڵی سێیەم لە وەزارەتەوە ئیجازەکەت بۆ ئەکرێت. واتە سێ ساڵ بەڕێزت ئەتوانیت ئیجازە بکەی نەچیتە خوێندن. بەڵام پاشەوە ناچارە بی بخوێنیت. بۆیە ئەمەوێ ئاگاداری ئەو حاڵەتانە بن وا لە سەروبەندی ئەوەیان کە ناوەکان بێتەوە ئیشاڵا ئومێدمانە کرد کە لە بیستی مانگا بێتەوە بەڵام ئیتر هەستەکەین بۆ ئیمشەو بۆ سبەینێ لەوانەیە ناوەکان بێتەوە ئیشاڵا هەموو لایەک سەرکەوتووە بن ئیسفادەشتان لەم ڤیدیۆیە ئەکەن وەکو ڤیدیۆکانی تر. وە جارێ دیکەش پێتان ئەڵێن لایک و comment subscribe ی کەناڵەکەمان لە یاد مەکەن ئەو هاوڕێیانەتان کە ئەم ساڵ پۆلی شەشن ئاگاداریان بکەنەوە با متابعی ڤیدیۆکانمان بکەن چونکە مەسلەی تەرکردنی کوردی و عەرەبی مەسلەی هەندێک بابەتی تر هەندێک وردەکاری هەیە قوتابی دەبێت ئاگاداری بێت مەسلەی credit ە ڕەنگە هەندێک قوتابی ئاگاداری ئەوە نەبێت کە دەرسە پەیوەندیدارەکان حساباتی لەسەرە بۆیە هەموو قوتابی و هەموو دۆستان و برادرانتان ئاگادار بکەنەوە با سەیری کەناڵەکەمان بکەن سەیری ڤیدیۆکانمان بکەن subscribe ی کەناڵەکەمان بکەن زەنگوڵەکە دابگرن بۆ ئەوەی هەرچ کاتێ ڤیدیۆی تازەشمان هەبوو بە ئەکید ڤیدیۆی تازەمان هەبێ بۆ ناساندنی بەشەکان ئینشاءاللە بە پشتیوانی خوای گەورە با ئەوان زیاتر ئیسفادەی لێ بکەن و بتوان ساڵی داهاتوو کاتێ ئەیانەوێ فۆڕم پڕکەنەوە هەموو زانیارییەکیان لەسەر بەشەکان لەسەر کۆلێژەکان لەسەر زانکۆکان و پەیمانگەکان هەبێت و ئەیانەوێ بۆچی بخوێنن و ئەو ڕێنمانەی کە هەیە چییە؟ ئومێد دەکەین لە یەک دوو هەفتەی داهاتووە لەگەڵ هاتنەوەی ناوەکانیشا ئینشاڵا ڕێبەری نوێ بگاتە دەستمان، ئەو کاتە هەر جیاوازییەک بۆ ئەمساڵ دروست بووبێت ئەوە بەڕێزتانی لێ ئاگادارەکەین و ئینشاڵا بە هیوای سەرکەوتنتان، بە هیوای ئەوەی هەمووتان ناوتان لەو شوێنە بێتەوە کە دڵخوازی دڵی خۆتانە. سەرکەوتوو بن. بۆ منە گشتی خەتای خەسرێ. ئەیە تا دێمەوە تایم وا پێت ناڵێم. ئیشی خۆر دەکا ڕاست دەکا. دوو سێ جاریش لێدا ها. ئەز ئەز.